نوێنەرایەتی بەریتانیا و کەنەدا لە هەرێمی کوردستان لەبارەی دەستگیرکردنی ڕۆژنامەنووسان و چالاکانی سیاسی هاتنە دەنگ. ڕایگەیەنن ئازادی بیر و ڕاوگرتبوونەوەی ئازادی ڕاگەیاندن بەشێکی گرنگن بۆ دیموکراسیەکی تەندروست. جەیم هامێل، کونسوڵی بەریتانیا لە هەرێمی کوردستان لە تویتێک نیگەرانی خۆی نیشانداوە بەرامبەر هەڵمەتی ڕەشبگیری لە هەرێمی کوردستان و نووسیوێتی. زۆر نیگەرانی لە دەستگیرکردنی ڕۆژنامەنووسان و چالاکوانانی سیاسی و ئەندامانی پەرلەمان دوێنێ لە هەرێمی کوردستان. دەشڵێت ئازادی ڕادەربڕین و میدیا کای گرنگن لە پرۆسەی دیموکراسی. هاوکات کونسوڵخانەی کەنەدا لە هەرێم ئاماژەی بۆ داوە. نیگەرانین دەربارەی دەستگیرکردنی ئەندام پەرلەمانانی ئۆپۆزیسیۆن و چالاکوانانی سیاسی و ڕۆژنامەنووسان لە هەرێمی کوردستان. جەختی کردوەتەوە ئازادی بیر و ڕاوگرتبوونەوە و ئازادی ڕاگەیاندن بەشێکی گرنگن بۆ دیموکراسیەکی تەندروست. دوێنێ لە هەرێمی کوردستان یەزەمنیەکان هەڵبەتیشی دەستگیرکردنی ڕۆژنامەنووسان و چالاکانی سیاسی و پەرلەمانتارانیان دەست پێکرد. ئەویش دەرەنجامی ئەوە ڕەشانەی جوڵانەوەی نەوەی نوێ بڕیاریاندا بۆ کاتژمێر 5 سەر لە ئێوارە خۆپیشاندان ئەنجام بدەن. لە هەندێک لە شار و شارۆچکەی هەرێمی کوردستان توانیان خۆپیشاندان ئەنجام بدەن، بەڵام لە هەندێکی تر چەند ڕۆژ پێشەوە چالاکەکانیان لەلایەن هێزامنیەکانەوە دەستگیر کرابوون و نەتوانرا تەنانەت بێنە سەر شەقامەکانیش. Thank you.